کڕی ئەم ئوتومبێلە وەکو باسم کرد پێداویستی قوتابخانەیە بۆ قوتابخانەکانی قەزای چەمچەماڵ. بەڕێزان ئەم کاتەتان باش، ئێمە ئەمڕۆ وەک دامەزراوەی میدیایی ڤار بە جیاوازتر هاتینە قەزای چەمچەماڵ. ئەو ئوتومبێلەی کە دەیبینن لە پشتی منەوە ئەوە زیاتر لە 1000 جانتا و پێداویستی پەڕاوگە یان قەرتاسیە بۆ منداڵانی قەزای چەمچەماڵ دامەزراوەی میدیایی ڤار دابینی کردووە. پێش ئەوەی کە وردەکاری ئەو بابەتە باس کەم دەمەوێت بچمە لای بەڕێوبەری بەڕێوبەرایەتی پەروەردەی چەمچەماڵ مامۆستا عەبدوڵا. مامۆستا ببورە کەمێ تاخیر بووین ئەم کاتت باش. لەسەر ئەو بابەتەی کە ئێمە ئەمڕۆ وەکو دامەزراوەی میدیایی ڤار پێشوەختە گفتوگۆم لەگە جەنابتانا کرد زیاتر لە 1000 جانتا و پێداویستی قوتابخانە بۆ قەزای چەمچەماڵ بۆ قوتابخانەکانی قەزای چەمچەماڵ دابین کراوە قسەی ئێوە چییە لەسەر ئەم بابەتە؟ زۆر بەخێر بێن دەستان خۆش بێ دیارە چەمچەماڵ پێویستی بە هەموو لایەکە بە تایبەتی لە بواری پەروەردەکە ئەمە دووەم جارە خەڵک هاوکاری دێنێ بۆ زۆربەی مناڵەکان لە ماڵەوە جانتا و قرتاسیان نەماوە بۆیە کەرەسەیەکی زۆر زۆر پێویست و زەرورە ئەمڕۆ ئەوەی جەنابتان کردوتانە ئیشێکی زۆر زۆر گەورەیە پێ زانین و دەستان خۆش بێ. دەستی ئەو خۆش بێ مامۆستا شوێنی ئامادەکراو هەیە بۆ کەرەسانەی کە کۆگامان هەیە. کۆگامان هەیە. میکانیزمی دابەشکردنەکەی چۆنە بێ؟ ئەبێ کاتێک ئیدارەکان ئامارێکی باش وەرگرن چونکە خۆ دەزانین پشووە ئامارێکی باش وەرگرن ئێمە لە دوو کۆگامان هەیە کۆگایەکی چەمچەماڵە کۆگایەکی شۆڕشە لەوێ پارێزراوە ئیدارە و ستافی خۆیان هەیە هەر ڕێکخراوێکیش کاتی دابەشکردنەکە بیەوێ نوێنەران لەوێ با ئەو ڕۆژەی کە بەسەر خوێندکار و قوتابیا دابەش ئەکرێ تەلەفۆن بۆ نوێنەرەکان کەن لەوێ بن. زۆر زۆر سپاس بۆ جەنابت. دەست خۆش کاتم گرتی هەر بژیت. سپاس. دەستان خۆش بێ فەرموون لەبەر ئێمە ماندوو بوون لە دەرەوە. بەڵێ وەکو باسم کرد ئەوە قسەی مامۆستا عەبدوڵا بەڕێوبەری بەڕێوبەرایەتی پەروەردەی چەمچەماڵ. جا لەسەر ئەو بابەتەی ڤار ئەو کەرەسانەی کە لە نێو ئەم جانتایە یانی دەمەوێ باسی بکەم. ئەمە وەکو باسمان کرد پڕی ئەم دووتەنیە جانتا و پێداویستی قوتابخانەن بۆ منداڵانی قەزای چەمچەماڵ. لە نێو جانتاکەدا دەمەوێت وردەکاری زیاتر باس بکەم. هەشت دەفتەری تایە و ئەمە دەفتەری دیکەی تایە، قەڵەم و پێداویستی و لاسیک و ئیتر هەموو ئەوانەی کە پێویست بکات لە هەر یەکێک لەو جانتایانەیا هەیە و هەر یەکێک پڕی ئەم ئوتومبێلە وەکو باسم کرد پێداویستی قوتابخانەیە بۆ قوتابخانەکانی قەزای چەمچەماڵ.